بەناوی خودای گەورە و میهرەبان. خۆشەویستان لە بابەتێشتر دێنە سەر Sunrise 9 Unit 6 Lesson 4 Students Book Sunrise Zino Unity 6 وانەی چارەم کتێبی قوتابی. Reading. Look at the title of the story in a picture. دەڵێ سەیری تایتڵی چیرۆکەکە و سەیری وێنەکەکە. What do you think the story is about? پێت وایە چیرۆکەکە باسی چییە؟ Who is Sazan Srud? Sazan Srud چێە؟ What happens to her? Srudada بەسەر Sazan Srud. Now read the beginning of the story and see if your ideas are right. ئێستا سەرەتای چیرۆکەکە بخوێنەوە و بزانە کەوا فکرەکانت ڕاستن. Sleepy Sazan Srud. Sazan Srudi خەواوی. ئێستا لێنە سەر چیرۆکەکە ئەوە وێنەکانن و بزانین Sazan Srud چێیە و چۆن خەو دەبینێ. Sazan Srud lay in bed. Sazan Srud لەسەر جێگاکە پاڵی دابووە. It was 10 o'clock at night and was dark. It was 10 o'clock at night and it was dark. دەڵێ سعات دەی شەو بوو و تاریک بوو. Light shone into her room through her bedroom door. لایتەکە shone into her room. ژوورەکەی سازانی ڕووناک کردبووەوە through her bedroom door. لە ڕێگای دەرگای ژووری نووستنی. Sazan was 15 years old. Sazan was 15 years old. Sazan تەمەنی 15 ساڵ بوو. She was tired. ماندوو بوو. But she couldn't sleep. بەڵام نەیدەتوانی بخەوێ. Her parents always told her to go to bed early. دایک و باوکی هەمیشە پێیان دەگوت کەوا زوو بڕواتە سەر جێگا. But I've never gone to sleep early, Sazan thought. بەڵام سازان پێی وابوو کەوا هەرگیز زوو ناخەوێت. زوو خەوی لێ ناکەوێت. And in the mornings they told her to get up. و بەیانیەکانیش پێیان دەگوت لە خەو هەڵسە. And she hated getting up. و ڕقی لە خەو هەڵسان بوو. She turned over and lay on her other side. دەڵێ خۆی هەرجێر و وەرجێر دەکرد بۆ لایەکەیدی. But she still couldn't sleep. بەڵام هەر نەیدەتوانی بخەوێ. It is too hot, she said to herself and pushed off all the bedclothes. گوتی زۆر گەرمە یەکسەر پێخەف و سەرچەف و شتەکانی فرێدا ولاوە. بڵێن لەسەر خۆی لادا. Now I'm too cold. ئێستا زۆرم سەرمایە, she said, and pulled the bedclothes up over her head. ئەو جارە پێخەف و شتەکانی هیناوە سەرسەری. Now she was in a world of her own. کەوتە جیهانی خۆی واتە خەیاڵی ڕۆیشت بەرەو جیهانی خۆی. Her eyes slowly closed. چاوەکانی بەرەبەرە قەپات بوون. And she fell asleep. کەوتە نووستن. She started to dream a strange dream. دەستی بە خەوێک کرد واتە خەوێکی بینی بەڵام خەوێکی strange واتە خەوێکی غەریب. Speaking. 3. Look at the pictures and tell each other what happens next. دەڵێ سەیری وێنەکانکە tell each other بە یەکدی بڵێن what happens next کەوا ئەو جارەی چ ڕوودەدا. Listen to the rest of the story to see if you were right. گوێ لە چیرۆکەکە بگرە بزانە تۆ ڕاست بووی. خۆشەویستان ئەوە وێنەکانن. ئێستا ئێمە دێین چیرۆکەکە دەخوێنینەوە و تەرجەمەی دەکەین با بزانین ئەو خەوە چۆن بووە. Okay. Sazan, it is time to get up. Sazan کاتی لە خەو هەڵسانە. Sazan, it is time to get up. Her mother was shouting from the kitchen. دایکی لە مەتبەخەوە هاواری کرد. Sazan لە خەو هەڵسە کاتی لە خەو هەڵسانە. I've already called you 3 times. پێشترەوە 3 جارە پێم گوتی. لە خەوێ هەستەوە یعنی لە خەو هەستا. Why haven't you got up yet? بۆچی تا ئێستا لە خەوێت نەستا یاخود لە خەواڵ نەستا. Sazan didn't move. Sazan جوولەی لێوە نەهات. نوقەی وەچ کوردەوە دەڵێ نوقەی نەبوو. She didn't move. نەجوولە. She lay under the bedclothes and waited. پاری دابووە. She lay under the bedclothes لە بن جێگاکەی بوو and waited چاوەڕێی دەکرد. Then she heard her father's feet on the stairs. اینجا گوێی لە
دەنجی پێی باوکی بوو کەەوە بە قادرمەکان بەسەر دەکەوت. On the stairs. Come on, Sazan. Your mother said it was time to get up. دەی سازان دایکت گوتی کەوە کاتی لە خەو هەڵسانە. He walked around the room هاتە دەوری ژوورەکە واتە لای ژوورەکە and then looked under the bed. سەیری بنجێگاکەی کرد. Hey, Sazan, where are you? Sazan تۆ لەکوێی؟ He laughed. پێکەنی. Have you forgotten to wake up? لەبیر کردووە کە لە خەوێ هەڵسی؟ Sazan lay under the bedclothes and she tried to make herself as small as possible. Sazan lay پاری داوە under the bedclothes لەژێر جێگاکە and she tried to make herself وای لە خۆی کرد هەوڵی داکەوە make herself as small as possible خۆی بچوو کاتەوە تاوەکو نەیبینێ. Then something amazing happened. اینجا شتێکی عەنتیکە یاخود ناوازە ڕوویدا. She really did become smaller and smaller. لە ڕاستیدا چونکە سازان وا خۆی گچکە دەکردەوە کەەوە باوکی نەیبینێ بەڵام she really did become smaller and smaller. بەخۆی بچووک و بچووک هەر بچووک دەبەوە. Soon she was absolutely tiny. یەکسەر she was absolutely tiny. زۆر بچووک بۆوە بە تەواوی. That's incredible. ئەمە شتێکی باوەڕ نەکراوە. It's unbelievable. I've just become really tiny. من لە ڕاستیدا ئێستا زۆر بچووکم. سازان thought. سازان وا بیری کردەوە. Tiny سازان. سازانی بچووک. I'm taking off the bedclothes. I'm taking off the bedclothes. پێخەفەکانی لا داوە. Her father said. باوکی گوتی. Bright light shone in the Sazan's eyes. Bright light ڕووناکێکی درەوشاوە shone in Sazan's eyes لە چاوەکانی سازانی بوو. And she flew up in the air. She flew up in the air. بە هەوادا دەفڕی بەرەو سەرەوە to the ceiling بەرەو سەقفەکە. She looked down on her father. سەیری باوکی دەکرد لە سەرەوە. She looked down on her father واتە لە سەرەوە سەیری خوارەوەی دەکرد. Hi dad, I'm up here. Dad چۆنی من لێرەم لە سەرەوە. She shouted هاواری دەکرد. But her father couldn't hear her. بەڵام باوکی نەیدەتوانی بیبیستێ لۆ چکە زۆر بچووک بووە. Then her mother called from the kitchen. اینجا دایکی لە مەتبەخەوە بانجی کرد. Come on you two. دەی هەردووکتان stop playing games. چیت کە یاری مەکەن. It's time for school. کاتی مەکتەبە. سازان laughed. سازان پێکەنی. Then she fell slowly down and landed on her father's head. اینجا بەرە بەر بۆ و کەتە سەر سەری باوکی. I've never been here before. من هەرگیز پێشتر لێرە نەبوویمە. She thought. پێی وابوو. A strong wind started to blow. اینجا هەوایەک بایەکی بەهێز started to blow هەڵی کرد. سازان caught hold of a thick hair and put her arms around it. اینجا سازان خۆی بە قەیمی بە مووی سەری باوکی گرتی بووان put her arms around it. هەردوو دەستەکانی باسکەکانی بۆ مۆکە گرتی بوو واتە مۆکە لێ بوو بۆ دارەشی گەورە. If I don't hold on I'll fall off, she thought. ئەگەر خۆم نەگرم ئەوە بەردەبمەوە. Her father was walking out of the bedroom towards the stairs. اینجا باوکی her father was walking out ڕۆیشتە دەرەوە of the bedroom لە جێگای نووسنەکە towards بەرەو the stairs قاندرمەکان بەرەو قادمەکان. Then he started to run down the stairs. اینجا هاتە خوارەوە لە قاندرمەکان. The wind blew harder and harder. هەوایەکە بایەکە زیاتر فووی پێدا دەکردواتە بایەکە زیاتر دەبووان. سازان nearly fell off. سازان خەریک بوو بکەوی. Her father said. لەسەر سەری باوکی بێتە خوارەوە. The wind stopped. بایەکە ڕاوەستا and they were in the kitchen. ئەوان لە مەتبەخ بوون. Her father walked up. باوکی پیاسەی کرد to her mother بەرەو لای دایکی and put his arm بەرەو لای دایکی سازان بڵێن لای خێزانی and put his arms around her. اینجا باوەشی پێی کرد. Sazan is not there. سازان لەوێ نییە. He said گوتی. I'm a bit worried. من تۆزێ قەڵەقم. She's not in her room. لە ژوورەکەی نییە. Here I am. ئەوە من لێرەم. سازان shouted. سازان هاواری دەکرد. But her parents didn't hear her. بەڵام دایک و باوکی نان دەبی. سازانیان نەدەبی لۆ چکە هەنگسکۆکە بووە.
Then Sazan jumped in the air and landed on something soft that moved up and down. اینجا Sazan jumped in the air. کوبڵین هەوا لێیدا پازێکی پێدا کەوتە سەر لە چێندە نیشتەوە soft لەسەر شتێکی نەرم and moved up and down. هەڵدەستا و دادەبەزی چۆن بەرەو سەر و بەرەو خواردا. She was on her mother's eyelash. لەسەر برژانکی دایکی بوو. She went up and down every time her mother opened and closed her eyes. هەر کاتێک دایکی چاوی کردبا و قەپات کردبا Sazan ببواوە وەکو چەرخ و فەلەق و شتیوا لات جۆلانە. Sazan felt strange. Sazan هەستی بە غەریبی کرد. Then she fell off the eyelash onto the eyeball. اینجا لە برژانگەوە کەتە سەر eyeball واتە ناو پێڵوەکەی چاوی. It was like a beautiful clear blue sea. پێڵوەکەش کە پێی دەڵێن pupil. It was like a beautiful clear blue sea وەکو دەریایەکی شینی ڕوونی جوان بوو. Then suddenly the sea was full of enormous salty waves. اینجا لە ناکاو ئەم دەریایە بڵێن ناوچای بڵێن full of enormous salty waves پڕ بوو لە شەپۆڵی سوێری گەورە. Her mother was crying. دایکی دەستی بە گریان کرد دەگریا. Sazan, where are you? Sazan تۆ لەکوێی? Her mother called. بانگی دەکرد. Sazan opened her mouth. Sazan دەوی کردەوە but it immediately filled with water. بەڵام یەکسەر دەوی پڕ بوو لە ئاو واتە فرمێسکی دایکی. She started to swim. دەستی بە مەلەوانی کرد. Then a great wave of tears carried her down her mother's face to her lips. اینجا a great wave شەپۆڵێکی گەورە subhanallah of tears لە فرمێسکەکانی داچی carried her down. سازانی هەڵگرت. Her mother's face بۆ دەموچاوی دایکی برد بۆ فەیسی دایکی برد to her lips بەرەو لێوەکانی. Her mother breathed in deeply and a strong wind lifted Sazan up. Her mother breathed اینجا دایکی هەناسەی دەدا in deeply هەناسەی قۆڵان a strong wind بایەکی بەهێز lifted Sazan up. سازانی بەرەو سەرەوە بەرز کردەوە. The wind was her mother's breathing. بایەکە هەناسەی دایکی بوو and it carried her up into her mother's nose. سازانی ئەو جارێ بەرەو ناو nose بەرەو کەپووی داچی بێت. Then اینجا I am going to sneeze, Sazan's mother said. گوتی وا خەریک پشمین دەکەم. Oh no, thought Sazan. Oh, Sazan گوتی نەکەی. A tissue پژمی داچی پژمی. The sneeze blew Sazan out of her mother's nose and up into the air. ئەو پژمینە سازانی فرێدا و جارێ سازان لەناو هەوای گەمەی دەکرا to into the air. Sazan screamed. Sazan هاواری کرد قیژانی. She went round and round in the air. بەولا بەناو هەوادا دەڕۆیشت. And then she fell اینجا کەوت right down onto a piece of toast on the breakfast table. کەوتە سەر نانێکی پرژاو کە لەسەر مێزەکە بوو. Here, calm down and have something to eat. لێرە calm down هێور بۆ and have something to eat. شتێک بخۆ. Her father said بڵێن بە خێزانەکەی گوت شتێک بخۆ هێور بۆوە. جارێ سازانیان لێ دیار نییە. The piece of toast flew up into the air. دەڵێ پارچە نانەکەش flew up into the air. ئەویش بڵێن بەرەو سەرەوە بەرەو هەوا فڕی flew up into the air. Sazan looked in horror at her mother's open mouth with her huge white teeth. Sazan ترسا at her mother's open mouth کاتێک دایکی دەمی کردەوە with her huge white teeth بەو ددانە سپیە گەورانە. سازان بچووک بووە. But then her mother put the toast down. بەڵام دوایە نانەکەی دانا ئەگەنا سازان ناواچوو بوو. I can't eat, she said. ناتوانم بخۆم. گوتی I'm going upstairs to look for Sazan. دەڕۆمە سەرەوە بە دوای سازان دەگەڕم. Look for Sazan. I'm here, Sazan shouted. سازانی فەقیژەر هاوار دەکرە من لێرەمە. Yes, I can see you are. Her mother said, It's time to get up. Yes, I can see you. Yes, I can see you, her mother said. دەتبینم دایکی گوتی It's time to get up. کات لە خەوەڵسانە. Sazan opened her eyes. سازان چاوی کردەوە.
She was in bed لەسەر جێگا بوو and her mother was sitting beside her. دایکی لە تەنیشتی دانیشت بوو. Oh mom, she said. ئای دایە گوتی I've had a really weird dream. خەونێکی ناخۆشم بینی خەونێکی ئەنتیکە. I was absolutely tiny. بەڕاستی زۆر بچووک بوومەوە and you nearly ate me. تۆ خەریک بوو بمخۆی. Her mother laughed. دایکی پێکەنی Time to get up, she said. کاتی لە خەو هەڵسانە دایکی گوتی. Okay, writing 5. There are many different ways of starting a story. Sleepy Sazan's Room starts with a description of the place Sazan's Room. There are many different ways of starting a story. خۆشەویستان ڕێگاکی زۆر هەیە بۆ جێڕانەوەی چیرۆک. یعنی تۆ لە چێ دەست پێ بکەی لۆمنە چیرۆکی سازانی لە شوێنەکە دەستی پێکرە ها تیشکێک ڕووناچیەک بەرەو ژوورەکە و ڕووناکردنەوەی بەو شێوێ. Sleepy Sazan's Room starts with a description of the place. بە شوێن دەست پێکرد Sazan's Room بە ژووری سازان. We can also start a story with a description of a person like this. ئەمە دەتوانین چیرۆک دەست پێ بکەین بە وەسفکردنی a description of a person وەسفی کەسێک like this وەکو ئەمە. بۆ نمونە Sazan Strood was 15 years old. Sazan Strood تەمەنی 15 ساڵ بوو. She has straight dark hair پرچێکی خاوی درێژ dark hair ڕەش and brown eyes چاوقاوەیی. She didn't like going to bed early. حەزی لێ نەبوو زوو بستە سەر جێگا and she hated getting up. وەڕقی لە هەڵسان بوو لە خەو in the mornings لە بەیانیان. ئەوە وێنەکانە وێنەی خەوەکە. Another way of starting a story is with a conversation like this. ڕێگاکی تری جێڕانەوەی چیرۆک یا دەستپێکردنی چیرۆک بە گفتوگۆ دەبی like this بۆ نمونە Sazan, it's time to get up. دایکی دەڵێ Sazan, it's time to get up. Sazan's mother was shouting from the kitchen. دایکی سازان لە مەتبەخ هاواری کرد Sazan, it's time to get up. کاتی هەڵسانە لە خەو I don't want to get up. Sazan thought. Sazan پێوا بوو I don't want to get up. نامەوێت لە خەوەستم. Imagine you suddenly became very, very, very small. وا خەیاڵکە وا تەسەورکەوە لە ناکاو تۆ زۆر بچووک بوویەوە. Write 3 different beginnings for a story about it. 3 سەرەتای جیاواز بنووسە بۆ چیرۆکەکەت. A description of a place وەسفی شوێن یەکەم جا بە شوێن دەست پێ بکا بۆ منە. A description of a person بە کەس دەست پێ بکا کەسەکە. A conversation یا بە گفتوگۆ وەکو ئەو نمونانەی تازە باسمان کرد سەبات بە سازان. You can use I or he or she. تۆ دەتوانی I یا he یا she بەکار بێنی. 6. Show your writing to another student. نووسینەکەت نیشانی تەڵەبەیەکی قوتابیەشکە تر بدا. Which beginning does he she like best. کەوا ئەو چیهان دەست پێکی بەدڵە کامەی حەز لێ ئایا بە شوێن دەست پێ بکە یا بە کەس دەست پێ بکە یا بە گفتوگۆ بۆ نمونە. To help you study real English, it was all my fault. ئەوانە لە زمانی ئینگلیزی گرنگن لە کاتی گفتوگۆ خۆشەویستان چکە مەبەستی ئێمە فێربوونی زمانی ئینگلیزیە بەڕاستی چکە تۆ ئەگەر فێری زمانی ئینگلیزی بی یەکسەر دەتوانین گفتوگۆ لە شعبەی لەگەڵ مامۆستا بکەی و قسە بکەن. It was all my fault. ئەگەر برادێکت خەڵەیەکت بەرامبەر برادێک بێ وەڵی غەڵەتەک هەمووی من دا لێ بن I'm so sorry. It was all my fault. What's the hurry? ئەگەر یا عەجەلەیەکی بێ چیەوە چ عەجەلەتە چ بووە لۆوە پەلەتە. What's the problem? کێشە چییە? What can I do for you? دەتوانم چیت بۆ بکەم لە خزمەتم I'm at your service. It's hard to say. وەڵڵاهی ناگوترێ دەڵێ ئەرێ چ بوو وەڵڵاهی ناگوترێ. It's hard to say واتە قورسە بۆ گوتن ناگوترێ نازام کو دەست پێ بکەم. Calm down هێور بەرەوە کەوا بوو ئەو دەستەواژانە گرنگن. It was all my fault هەمووی هەڵەی من بوو. What's the hurry? پەلە چییە? What's the problem? کێشە چییە? It's hard to say ناگوترێ. Calm down واتە هێور بەوە. Practice these expressions from Unit 6. Work with another student to improve your writing. Here's what to do. Now work together to finish the stories you start in activity 5. Okay, writing partners. ئێستا چۆن لەگەڵ هاوڕێیەکت شەریکێکت هاوپۆڵێکت شت دەنووسن بۆ منە. Make notes.
یەکەم جار تێبینی دەنووسن about what you are going to write سەبارەت بەوەی کەوە بەنیازن چ بنووسن. make note. write on your own. write on your own خۆت دەینووسی شتەکە. dictate what you have written ئیملای دەکەی بزانیت چ دنووسی to your writing partner تۆ ئیملا بەوی دەکەویش ئیملای بەوی دەکە. she or he writes it down اینجا دەنووسنەوە شتەکە بۆ نە dictate dictation. work together پێکەوە کار دەکەن هاوکاری یەکتر دەبن and check شتەکان دەپشکنن what your partner has written کەوە هاوپۆڵەکەت یا برادەرەکەت چی نووسیوە. correct any mistakes هەر هەڵەیەک هەر غەڵەتێک هەبوو ڕاستی دەکەنەوە. then اینجا write a finished copy کۆپیەکی تەواو دەنووسنەوە. بەو شێوەیە دەتوانن لە ڕووی نووسینەوە باش بن واتە نووسینەکان دەکەن ئیملای بە یەکتر دەکەن دیسان پێکەوە دەنووسنەوە تێبینی و شتەکان لەگەڵ یەک دەکەن پشکنین پێکەوە کار دەکەن هەتا هەڵەکان ڕاست دەکەن و تا دەگەن ئەنجامی باش. بە هیوای سەرکەوتن خۆشەویستان.